مامەستا بووم بورە تو خواسەڕێی تو بۆ هەر هەندی پرسیار لە شنوشتیوە هاکر شتێکم هاتەوە بیری حەزم کرد لەوەی باس کەم ئەوە ئەمن ماڵم لە تورکیا بوو لەوێ دکتۆرام دەخین زادانیش بۆ ڕۆژانە دەرسم بە منداڵەکان و داشیان هەموو بە تورکی دەمانگۆ لەوەی فێر بین جا یەک یەک لێم دەپرسین سوئالم لێ دەکردن بە تورکی بۆ وی دەرێن چ بە لێوی دەرێن دووداک باش تورک با دووداک وەڵا عومەرمان هەیە گوتم عومەر لێو چی پێ دەرێن نەیزانی ڕاوەستە گوتم کوڕم ئەوە داکتە یەکە شکەی لە تەنیش دانێ چی پێ دەرێن گوتی عومەر دای نێ عومەر دای نێ تێدەکە بابە لێی گەڕە بادانە با منداڵەکە فێر بگوتی نەکەی ئەوەی دانە نێ عمەری فێرکەی بۆی بەداخلە دووداک ئارە بخۆ بابە بە تورکی بەشتی فریش ئەو دەکاکە ئەوە دەرە ئەلعاقل یەک فیل ئیشار ئەوە وەسعیمە چوین لەبوت ئەستەمبول لەگە سێ برادەری بوو ڕێمان غەڵەت کە چوینە ڕێیەکی ڕێی ئەوەی بوو بڵێن ئیسعاف و حەریق و ئەوانە مرورەکە هاتە پێشمان ئەو بە تورکی دەیگۆ ئەنگۆ بە مخالف داهاتینە ئەمیش گوتم ئەنگۆ قسان مەکەن هەر ئەوەندە بە تکاکە من نازانین ئەمە یابان چینە هەر ئەوەندە هیچ نازانین لە دوو جێیەکیش دەگەڕان پێیان دەگۆ شیشلی ئەو منتیقە لە ئەستەمبول هەبوو پێ نەدەکەتینەوە وەڵا ئاخیری گوتی دەی باشە بڕۆن باشە لەو مرورەی نەپرسم برم شیشلی لە چێندر خۆم چینە باش لێ دەزانی ئەمەوە حسابی وی ناگەن کەو کابرە دەمە گوە تورکی قسان دەکا مەدەرێن تێ ناگەن گوتم ئابی ئەللا ڕاسۆسەن شیشلی نەرەدا گوتی سماتو تورکی دەزانی کابرە خواروە کاکە ئەو زانیت بابا وەڵا هەر ئەو پێشەش کەلیمەیە دەزانی زیاتر نییە لە چێندەرە و چی ئەو کۆ خلاسم ڕاوە ئەو زیاتر نەزانی دەفەرمە یا ڕەبی خوالەتان ڕازیە